ئازیزی کورسات و پرۆگرامی سێوی سەوز، سڵاوتان لەبێ، ئێوارەتان باش بێت. بەو هیوایم کە تەندروستی هەموو لایەکتان زۆر زۆر باش بێت و هەینێکی خۆشتان بەڕێ کردبێت و بە دوور بن لە هەموو ناخۆشیەک. لە ئێستا بێگومان پەتایەکی وەرزی هەیە، بەو هیوایم کە هەمووتان بە دوور بن لێی و بێگومان لە ڕۆژانی هەینیە بۆ لە مۆزوع هەوڵ ئەین کە کۆمەڵێک زانیاری دەربارەی بە تایبەت بەکارهێنانی دەرمان و تەواوی جۆرەکانی دەرمان بە وردی بتوانین لەگەڵ چەندین پزیشکی دەرمانسازا بە شێوەیەکی باش زانیاری بگەینین بەوەی ئازو خۆشەویست. بۆ هیوایم کە هیچ لایەکتان پێویستان بە دەرمان نەبێ، بەڵام بێگومان ئەم زانیاریانەش گرنگن بۆ ژیانی ڕۆژانەی ئێمە. ئینجا ئەم ئێوارەیە جیاواز لە تەواوی ئێوارەکانی تر، ئەم ئێوارەیە شێفەکەمان بڵین کورد نییە، بەڵکو خەڵکی مەکسیکە و کۆمەڵێک خواردنی تایبەت و کۆمەڵێک زانیاری جیاواز و بابزانین ئەو خواردنانەی کە لێرە ئامادەی ئەکات و تا چەند خەڵک پێی ئاشنایە و چۆن خواردنە مەکسیکەکانیش بە کورد ئاشناکرێ و تا چەند خواستیان لەسەرە. هەریەک لە بەڕێزان مستەر ئێرا براڤۆ کە بەڕێزیان شێفن و هەروەها مس لاوراش کە خێزانیانن، ئەم ئێوارەیە لە ستۆدیۆی سێوی سەوزن. سڵاوتان لێبێ. Hola. Hola. زۆر بەخێر بێن. زۆر خۆشحاڵم کە ئەمڕۆ ئێوە خاوەنی چێشخانەی سێوی سەوزن، هەستان چۆنە؟ ئێمە زۆر خۆشحاڵین خواردنی مەکسیکیتان پێشکەش بکەین لە دڵی خۆمان و لە دڵی مەکسیکەوە. ئینجا هەمیشە لەم چێشتخانەیە خواردنی ڕۆژئاوایی ئامادە کرێت لەلایەن شێفە کوردەکانەوە، ئەمڕۆ جیاواز خواردنێکی مەکسیکی تایبەت لەلایەن شێفێکی مەکسیکیەوە، هەستێکی چۆنە؟ پێم وابێت ئەمە هەلێکی زۆر باشە. ئەمە زۆر باشە بۆ ئاشناکردنتان بەم خواردنە و بەتایبەتی ئاشناکردنی ئەم خواردن و ئەم کلتورەی وڵاتی مەکسیکە، چونکە پێکهاتەکانی مەکسیکین و لە مەکسیکۆ بۆ ئێرە، بۆیە من و خێزانەکەم لێرە کە وەکو شێف کار دەکەین زۆر دڵخۆشین، بۆیە زۆر سوپاستان دەکەم بۆ ئەم هەلە. مس لاورا تا چەند یارمەتیدەرتە لە ئامادەکردنی خواردنەکانا؟ شتێک هەیە تۆ بیرت بچێتەوە ئەو بیرتی بخاتەوە؟ ئێمە پێکەوە کار دەکەین. ئێمە ئەتوانم بڵێم بۆ ماوەی 10 ساڵە پێکەوە کارەکەین و بۆیە ئەزموونێکی باشمان هەیە لە مەکسیک، لەگەڵ چەندین شێفی بەناوبانگ و لە چەندین شوێن پێکەوە کارمان کردووە، بۆیە شتی زۆر فێر بوو، بەردەوامیش فێر دەبێت، چونکە ئامادەکردنی خواردنی مەکسیکی وەکو دایکێک بە بەردەوامی فێری شتی نوێ دەبێت، چونکە ئەو بۆ خۆی لە شارۆچکەکەی خۆی لەدایک بووە و زۆر شت ئەزانێت و ئاشنایە بەم جۆرە خواردنە نەریتیانە. هەستێکی چۆنە هەیە لە پرۆگرامێکی کوردیای بینەرەکانیشە کوردن ئەمڕۆ، بەڵام خواردنێکی جیاوازیان بۆ ئامادە ئەکەی، تا چەند کورد پێی ئاشنایە بەم خواردنە؟ دووبارەی دەکەمەوە ئێمە زۆر خۆشحاڵین بۆ ئەم هەلە لێرە لەم وڵاتە بۆمان ڕەخساوە، شتێکی خۆشە، چونکە من بۆ خۆم من کارم کردو خەڵکانێکی زۆر هەن کە هاوڕێی من و کوردن، بۆیە ئێمە ئەتوانم بڵێم خۆشحاڵین. و هەوڵم داوە لێرە چەند جۆرە خواردنێک ئامادە بکەم و لێ بنێم، جیاوازە بەڵام ئەتوانم بڵێم زۆر بەتامە. دیارە تاکۆ خۆی یەکێکە لە خواردنە مەکسیکیەکان، ئێمە زۆر جار لایەن شێفە کوردیەکانەوە بینیومانە. ئینجا شێف بزانم ئەمڕۆ خواردنی تاکۆ بە شێوازە وەکو ئەڵێن ئەسڵیە مەکسیکیەکە دروستەکەی؟ ئەوەی کە لە مەکسیک دروست ئەکرێ خۆی. لە ڕاستیدا ئێمە لە مەکسیک چەند جۆرە خواردنێکی تاکۆمان هەیە. تاکۆ خۆی لە تۆرتیتاوە هاتووە کە ئاوا لولی ئەکەیت، ئەمە تاکۆیە. ئەگەر هەنێ پێکهاتەی تێ بکەیت ئەوە دەبێت بە تاکۆ، بۆ نموونە لەگەڵ پەنیر یا لەگەڵ گۆشت یا لەگەڵ بیبەری تیژ، بۆیە ئا بەم شێوەیە و ئەمەش لە گەنمەشامی دروست کراوە لە مەکسیکە و تۆرتێلایەکی ئەسڵی مەکسیکییە و ئەتوانم بڵێم ئەسڵییە. زۆر خۆشحاڵین کە ئەمڕۆ خواردنێک بە دەستی شێفێکی مەکسیکی کە خۆی هەر خواردنەکە مەکسیکیە تاقێکەینەوە، بێگومانم کە تامە ئەسڵەکە ئەکەین ئەمڕۆ. ئینجا تا چەند ئاشنای لەگەڵ خواردنی کوردیە و چەنێکە لێرە ژیت؟ توانم بڵێم 3 هەفتەیە یا 4 هەفتەیە، 4 هەفتەیە لێرەین. چوار هەفتەیە لێرەین. ئەتوانم بڵێم کەمێک نزیکی هەیە لە نێوان خواردنی مەکسیکی و خواردنی کوردیدا، بۆ نمونە ئەم بیبەرەمان هەیە، ئەم بیبەرە تیژە ئا لێرەیە هەمانە. بیبەر. ئەمە بیبەرە. ئەم بیبەرە هی ئێرەیە، هی مەکسیک نییە و ئێمە ئەمە بەکاردەهێنێنن و چەند پێکهاتەیەکی جیاواز هەیە کە بەکاردەهێندرێت لە خواردنی کوردیە. هەمان شتە بۆ ئێمەش و ئەتوانم بڵێم ئەوە نزیکە لە خواردنی مەکسیکیەوە، چونکە حەزم لە خواردنی تیژە، خەڵکی ئێرەشەن حەزیان لە خواردنی تیژە. خواردنی کوردی چی تام کردووە؟ بەڵێ ماوە. ناوی ئەو خواردنە چی بوو؟ سەروپێ. سەروپێ. زۆر بەتامە. خواردنێکی کوردەوارییە و لە وەرزی زستانا زیاتر بە تایبەتیش خەڵک لە کاتژمێر سێ و چواری بەیانی ئەیخوات. زانیاری پێداوم سەبارەت بەو ئەو خواردنە کە خواردنێکی نەریتیە من حەزم لێیەتی. زۆر خۆشحاڵ بووم بەوەی کە خواردنی کوردیتان تاقی کردۆتەوە و هیوادارم کە دۆڵمە و کفتە و ئەو خواردنانەش تاقی بکەنەوە. بۆ لە ئێستادا سەروپێ لە ئێستادا بۆ من سەروپێ لە لوتکەدایە بە یەکەم دێت. دووەم دۆڵمەیە. قەیسی، برنج و قەیسی. باشە کۆمەڵێ خواردنی زۆر کوردەواریتان تام کردووە. زۆر خۆشحاڵم بەوە ئەم ئاڵوگۆڕی کللتورە بۆ ئێمەش بەڕاستی گرنگە چونکە کۆمەڵێک گەنجی زۆر هەن لە ئێستاە نەوەی ئێستا بە تایبەت زۆر بە خواردنە ڕۆژئاوایەکان ئاشنان جا پێمان بڵێ شێوازی دروستکردنی تاکۆ چۆنە شێوازە دروستەکەی چۆنە بۆی کە ئێمەش بە کابانەکانی بڵێین. بەڵێ ئێمە ئەمڕۆ. دوو جۆرە تاکۆ ئامادە دەکەین، یەکەمیان لەگەڵ بیبەردایە، ئەوی کەشیان لەگەڵ گۆشتایە، لەگەڵ چییە؟ لەگەڵ لەگەڵ ساس سۆسێک بۆ نمونە وەکو عەلی بابا. ئەمە پیناسەیە، ئەمەشیان ناوکی گوڵە بە ڕۆژەیە. ناوکی گوڵە بە ڕۆژە لەگەڵ کونجی. ئەمانە بەکاردێن لەگەڵ تەماتە، هەروەها بیبەری تیژ، پیاز، لەگەڵ زیر، لەگەڵ خوێ، لەگەڵ زەیتی زەیتون. ئەمەش بۆ ئامادەکردنیەتی، بۆ ئامادەکردنی خواردنی تاکۆ. ئەمە شێوازە ستانداردە جیهانیەکەیە یاخود شێوازێکی تایبەت بە خۆتە شێف؟ شێوازێکی جیاوازمان هەیە بۆ ئامادەکردنی تاکۆ، چونکە چەند جۆرێکی جیاوازیشمان هەیە بۆ تاکۆ و خێزانەکان بۆ خۆیان تاکۆ ئامادە دەکەن، بۆیە چەند جۆرێکی جیاوازمان هەیە، ئەمەی کە هەمانە تەنیا بۆ ڕوونکردنەوەیەکە بۆ چۆنێتی ئامادەکردنی تاکۆ، ئەمە تاکۆی چۆپلانتۆی مەکسیکییە لەگەڵ ساس. سۆس بەکارهێنین و هەروەها کەرەوز بەکاردەهێنین، هەروەها ئەمەش ساسێکی ترە کە هاوسەرەکەم لە خەڵکی پوێڤلایە لە پوێڤلا ئامادە دەکرێت، بۆیە ئەم جۆرە تاکۆیە تایبەتە بەو ناوچەی کە خێزانەکەم لێوەی هاتووە. باشە چ خواردنێک هەیە کە وەکو سەروپێی ئێمە خەڵکی مەکسیک زۆر حەزیان لێ بێت؟ پێم وابێت ئێمە لە مەکسیک شتێکمان هەیە هاوشێوەی سەروپێ نیە، کەمێک جیاوازە، بەڵام ئێمە زۆر حەز دەکەین پێکهاتەکانی بەکاربێنین کە وەکو سەروپێ وایە، بەڵام ئەو تیژترە، توونە، لەگەڵ پێکهاتەی ترە، پێکهاتەکان کەمێک جیاوازن، بەڵام خەڵکی پێم وابێت حەزیان لە سەروپێ هەیە لەوێ. باشە زیاتر ئەو کەسانەی کە خواردنیان بۆ ئاماداکەی وەکو شێف لە ئێستایا چکە زۆر باس لە گرنگی سەوزە و میوە ئەکرێت تۆ خۆت وەکو شێفێک بەو پێی کە چەندین وڵاتی جیهان گەڕاویت و خواردنت بۆ زۆربەی بڵین کەسە جیاوازەکان لە جیهانا دروست کردووە ئەمەوێ بزانم کە ئێستا بەپێی ئەو وڵاتانەی کە تۆ سەردانە کردوون زیاتر خەڵک گۆشت ئەخۆن یاخود سەوزە و میوە؟ خەڵکی زیاتر حەزیان لە گۆشتە چونکە گۆشت بە ساسەوە بەتایبەتی لەگەڵ گواکامۆلی کە ئێمە ئامادەی دەکەین خەڵکی حەزەکەن تاکۆ بە گۆشتەوە تایبەتە بێگومان بەردەوامە بین لەگەڵتانە. ستانداردی پرۆگرامەکەشمان بەو شێوەیە کە لەگەڵ پزیشکێکی بەڕێزا لێرە ئەبین کۆمەڵێک زانیاری لەبارەی کۆمەڵێک بابەتی تەندروستی ئەین بە بینەرەکانمان و دواتر لەگەڵ پزیشکی بەڕێزایینەوە تامی خواردنەکەتانەکەین جاسە پێم خۆشەوە دەستکەن بە ئامادەکردنی خواردنەکەتان. فەرموو ئازیزان ئێمە وەکو لە دەستپێکی پرۆگرام ئاماژەم پێکرد ئێمە هەوڵ ئەین کە بە تایبەت لە ڕۆژانی هەینی کۆمەڵێک زانیاری ورد دەربارەی دەرمان شێوازی بەکارهێنانی دەرمان بەخشینەوەی ئازو خۆشەویست و هەر هەفتەیەک هەوڵین کە لە تەوەرێکی جیاوازە ئەم بابەتە زیاتر بۆ ئێوە ڕوون بکەینەوە و لە هەندێک بابەتی گرنگ و لە هەندێک دەرمانی گرنگیشا بوەستین و بزانین تا چەند بەکارهێنانی دەرمان یاخود بڵێن خواردنی دەرمان بە شێوەیەکی گشتی کاریگەری لەسەر ژیانی ئێمە هەیە و لەسەر lifestyle ی ئێمە و هەروەها لەگەڵ خواردنیشا چۆن بتوانین بیبەستینەوە چونکە لێرە و لەوێ هەمیشە گوێمان لێیە کە هەندێک خواردن لەگەڵ هەندێک جۆر دەرمانا ناگونجێت بۆیە ڕاست و دروستی ئەم بابەتانە هەوڵێن لە ڕۆژانی هەینیا بەتایبەت بەخشینەوەی ئازیز و خۆشەویست داوا لە زۆر بەڕێز دکتۆر کاردۆ عەبدوڵا کە بەڕێزیان پزیشکی دەرمانسازن فەرموون لای من دکتۆر گیان زۆر بەخێر بێیت سڵاو سڵاوە لە بێ باشی فەرموو سەرچاوەکانم تۆ چۆنی من باشم تەندروستی سپاستان چۆنە ئەکەم زۆر سپاس بۆ ئێوە. ئەمڕۆ لە شانسی تۆیا شێفێکی جیهانی مەکسیکی لێرەیە جا بزانم ناوی خواردنی تاکۆ بیستووە وەنیە؟ وەڵاهی زۆر familiar نەبووم پێی سەراحەتەن لێرە گوێم لە نیقاشەکە بوو. زۆر باشە ئینجا خۆی خواردنێکی مەکسیکیە و لێرەش زۆر بڵێین دروست ئەکرێ بەس ئەمڕۆ شێف خواردنە ستانداردە جیهانیەکەیمان پێ ئەڵێ کە چۆنە و دواتریش پێکەوە تامیەکەین. تامەزرۆین تەواو بێت و بێگومان زۆر باشە ئینجا پێم خۆشە دکتۆر هەوڵ بەین کە کۆمەڵێک زانیاری دەربارەی دەرمان و lifestyle و ژیانی ئێمە و هەروەها لەگەڵیشا زۆر گرنگە کە ئێمە دەرمان بەستینەوە بە خۆراکەوە سەرەتا ئەمەوێ ئەو پرسیارە زۆر زۆر گرنگە بکەم لەوانەیە زۆرێک لە ئێمە ئەم هەڵەیەمان کردبێ و دوای search ێکی زۆر بزانین هەڵەیە بەڵام لایەن پزیشکێکی بەڕێزیشەوە بۆمان ڕوون بکرێتەوە لەوانەیە زانیاریەکە زۆر باشتر بێ ئەکرێت وەکو لای خۆمان ئەڵێن سکی بەتاڵ گەدەی بەتاڵ ئەکرێت هیچ دەرمانێک لە ڕێی گەدەی بەتاڵەوە وەربگیرێت و سوودی هەبێ؟ بە دڵنیاییەوە کۆمەڵێک دەرمان هەیە بە ڕێنمایی توند دەبێ لە کاتێکا بەکار بهێنرێت کە گەدە بەتاڵ بهێنرێت. هۆکارەکەی چییە؟ هۆکارەکەی دەگەڕێتەوە بۆ ئەوەی کە کۆمەڵێک خۆراک هەیە کە ئەم خۆراکانە کاریگەری دەرمانەکە کەم دەکەنەوە باخود پێی بڵێین بە شێوە زانستیەکە دەرمانەکە پێویستی بە مژینە لە گەدەدا، ئەم ئەم خواردانە خۆراکانەی خوێن مژینی دەرمانەکە کەم ئەکەنەوە. ئێمە ئەتوانین زیاتر بچینە ناو بابەتەکەوە لێرەوە بڵێین ئێمە دەرمان لەگەڵ خواردنە و دەرمان لەگەڵ دەرمانە interaction ی هەیە واتە کارلێک ئەکات. با ئێمە بێینە سەر ئەو بابەتەی مادەم ئێمە باسی خواردن ئەکەین لەگەڵ خۆراکا چی هەیە؟ بە شێوەیەکی گشتی کۆمەڵێک دەرمان کە هەمانە لەگەڵ خواردنە کارلێک ئەکا کەواتە ئەم دەرمانانە لەم مەفهومەوە هاتووە کە ئەڵێ وا باشترە پێش نان بخورێ خۆ ئەتوانرێ لەگەڵ نانا بخورێت بەڵام قسەکە لەوەیە لەگەڵ کۆمەڵێ دەرمانە کارلێک ئەکات لەگەڵ کۆمەڵێ خۆراکە کارلێک ئەکات کە ئێمە نازانین ئایا نەخۆشەکە لەو کاتە وەعی ئەوەی ئەبێت کە ئەو خواردنانە بەکار ئەهێنێ یاخود نا با ئێمە بەو نمونەیە دەست پێکەین کۆمەڵێک دەرمانی دژە ژیان یاخود ئەنتیبایۆتیکمان هەیە کە لەگەڵ بەرهەمەکانی شیرەمەنیە نابێ بەکار بهێنرێن لەبەرئەوەی کە توانای مژینی ئەم دەرمانە کەم ئەکاتەوە. کەواتە ئێمە گەر بێت و لێرە ئێمە زانین لە زۆر وەجبەکانمانە بە ماستاو بێت بە ماست بێت بە پەنیر بێت بە هەر شتێک بێت لە زۆربەی وەجبەکانمانە هەیە کەواتە من ناتوانم زەمانی ئەوە بکەم کە ئەم نەخۆشە ئەم دەرمانە دژە ئەنتی بایۆتیکە خۆی لە خۆیدا پێویست نییە گەر پێویست نەبێت بەکاری بێنی لە کاتی زەروورتە بەکار بێنێ من ناتوانم زەمان کەم بڵێم نەخۆشەکە ئەم دەرمانە لەگەڵ ئەو خواردنانە بەکار ناهێنرێت. دووهەم مەسەلەن ئەگەر بێین نمونەیەکی کە وەرگرین کۆمەڵێک شەربەتی مێوژ یاخو شەربەتی سێو لە زۆرێک لە ماڵەکان ئەم دوو شەربەتە بەکارەهێنرێت بەڵام ئێمە پێشەوەی لە هاوکارەکانت دەرمانی چەوری بەکارهێنرا لەوانەیە ڕۆژە ڕۆژان ئەو شەربەتانی بەکارهێنان بێ بە هەموو شێوەیەک ئەو شەربەتانە کاریگەری ئەو دەرمانە تا بڵێی کەمەکەنەوە لە هەمان کاتیشا لە هەمان کاتا کۆمەڵێک کاریگەری لاوەکی بۆ دروست ئەکەن کە لەوە وا ئەزانێ کە خودی دەرمانەکە ئەو هۆکارەکەیە نەخێر خودی ئەو خۆراکەیە کە لەگەڵ دەرمانەکە خوار کردووە وات لێ کردووە کە مەسەلەن ئازاری جەستە هەستکردن بە تەشەنوجێکی زۆر ئەمە دوانیان مەسەلەن ئەگەر بێین ئێمە کۆمەڵێک میوەهات وەرگرین لەوانە مۆز، ئەڤۆگادۆ، تەماتە، هەموو ئەمانە. زۆر دەوڵەمەندن بە پۆتاسیۆم. پۆتاسیۆمیش یەکێکە لەو ڤیتامینانەی کە پێویستە بۆ لەش، بەڵام پۆتاسیۆم و دائیمەن هەوڵدە خوێنی لەش مەینێک خوێن مەینێک دروست بێ بۆ ئەوەی کە گەر ئێمە خوا نەخواست تووشی نەزیفێ بووین بۆی پۆتاسیۆم ماین. بەڵام لە هەنێک کەسا لە هەنێک کەسا تۆ پێویستە هەوڵ بەی خوێنی نەمەوێت خوێنی ڕوون بکەیتەوە ئەم شتانە کاتێک ئەو دەرمانانە بەکارێنی لەگەڵ ئەو میوە هاتانە ئەو میوە هاتانە ناهێڵن دەرمانەکەت ئیشی خۆی بکات یەکێ لەو دەرمانە باوانەی کە زۆرێک لە ماڵەکانە هەیە ئەسپرینە. ڕاستەوە بۆ ڕوونکردنەوەی خوێنە هەموومان ئەزانین وای پێ ئەڵێنەوەی کە بەڵێ بەڵام ئەگەر هاتوو تۆ لەگەڵ ئەڤۆکادۆ لەگەڵ مۆزە لەگەڵ تەماتە و لەگەڵ سپیناخ مەسەلەن زۆرێک لەم بابەتانە بیخۆی بە دڵنیاییەوە سوودی لێ نابینی. باشە هەمیشە خواردنی دەرمان بە تایبەتیش لە ڕێگەی حەب و شروبەوە ئەوەی کە ئێمە زۆر باوە و لە تاقیگەکانە ئەیبینین و ئەدرێت بە بڵێن لە دەرمانخانەکانیشا ئەدرێت بە نەخۆشەکان هەمیشە ئەڵێن لە کاتی خواردنیا ئاگاداری چاو قاوە بە ئەمە بۆچی هەمیشە ئەبەسترێن یانی هەموو جۆرە دەرمانەکان لەگەڵ خواردنەوەی چا و قاوەیا گرفت دروستەکەن، مژینی کەمترەبێت، کاریگەری کەمترەبێت یاخود هۆکارەکە چیە دکتۆر؟ وەکو هەر وەکو چۆن بەرهەمە شیرەمەنیەکان کۆمەڵێک دەرمانە بەڵام کێشەکەمان لە چیە کۆمەڵێک دەرمان هەیە کە کافاینیان کافاینیان تیایە خۆیان کافاین بە کافاین کافاین لە ناو عەفو بڵێم لە بوونی کافاین لە ناو دەرمانانە مژین کەمەکات مەسەن تۆ مەسەن قاوە بیپسی، کۆلا الی آخره کە مژینی کەم کردوە کەواتە دەرمانەکە سوودی کەمترە بێت بەس ئایا ئەم قسەی بۆ هەموو دەرمانەکان ڕاستە؟ نەخێر بەڵام من ناتوانم نەخۆشێک بیخەمە سەر ئەوەی کە بڵێم وەڵا بێ زەحمەت ئەگەر هاتوو مەسەلەن فڵان شتێک ئەو دەرمانەو خوارد ئەمە بەکار مەهێنە یا ئەوە بەکار مەهێنە بۆیە بە شێوەیەکی عام هەوڵەین مەسەڵەن کە تۆ هەوڵ بە چا و قاوە و بیپسی ئەوانە یەک سەعات دوای دەرمانەکە بەکار بهێنە. زۆر باشە ئینجا با بێمە سەر پۆلێن کردنی دەرمانەکان چین ئەو دەرمانانەی کە بە گەدەی بەتاڵ ئەخورێن چین ئەو دەرمانانەی کە ئەبێت لە پێش نانەوە بێت چین ئەو دەرمانەی کە لە دوای نانەوە بێت با ئەگەر کەسانێکیشان ئەگەر ئیشەڵا هەموو لایەک تەندروستیتان باش بێ گەر نەخۆشیش بن لەوانەیە هەندێک کاتێ لە ڕەچەکت لە ڕەچەتەکە کە دکتۆر پێت ئەڵێ پزیشک پێت ئەڵێ جارێکی تر بیکڕەرەوە هەندێک کاتێ بیرتەچێتەوە کە چۆنی بیخۆی جا گەر هەندێک زانیاری لەو بارەیەوە بێن بە بینەرەکانمان زۆر باشە. تۆ بۆچی پێی ئەڵێی مەسەلەن نەخۆشێک پێی ئەڵێی پێش نان یاخود دوای نان بخۆت لەبەرئەوەی کە کەواتە کاریگەریەک هەیە دەگەڵ نانا بێت یاخود ئەوەیە کاریگەری دەرمانەکە زیاد ئەکات یا کاریگەری دەرمانەکە کەم ئەکات یاخود ئەبێتە هۆی دروست بوونی کاریگەری هەنێک کاریگەری لاوەکی لەسەر دەرمانەکە ئەمە ئەو سێ نوقتەیە کە ئێمە ئیش لەسەر ئەکەین زۆرێک لەو دەرمانانەی کە باسم کرد مەسەلەن دەرمانێکی شەرت نییە لە دوای نان لەگەڵ لە پێش نانا بخورێ بەڵام یاخود من ئەوەیە من نەخۆشەکە ئەوەنە شارەزاوێ کە وتم مەسەلەن کە تۆ حەبێکی چەوریت خوارد نابێ شەربەتی مێژ و مێوژ و سێو بخۆی یاخود ئەوەیە کە من ناچار ئەبم بڵێم پێش نان بیخۆ مەسەلەن دەرمانەکان کە بەکاری ئەهێنن بۆ ئازاری گەدە یاخود برینی گەدە ئەمانە بە تەئکید بە دڵنیاوە بێ پێش نان بخورێت هەنێک دەرمانی کەمان هەیە کە بەکار ئەهێنرێن بۆ غودە بۆ غودەی تەممەڵ لەبەر ئەوەی کە ئێمە ڕۆژانە هەموو زۆرێک لەو شتانە بەکارێنین کە ڕیشاڵی تیایە وەکو مەسەلەن گەنمە شامیەک وەکو لۆبیا وەکو ئەو بقولیات و بابەتانە لەبەرئەوە من مەجبورم من کە ئەو دەرمانەی بەکار بێنم بڵێم پێش نان بەکاری بێنە خۆ ئەتوانێ لەگەڵ نانیشا بەکاری هێنا بهێنێ بەڵام من خۆم ناخەمە ناو یانی مەعمەیەکی گەورەوە کە نەتوانم بڵێم نەخۆشەکە بۆی بنوسمەوە ئەکرێ بۆس بۆ هەنێ نەخۆش بەڵام من هەنێ کات هەنێ دەرمان هەیە کە ناتوانم پێش نان بیەم لەبەرئەوەی کە توشی ئازاری گەدەت ئەکات توشی هەنێ گرفت ئەکات فەرەمەرە مەجبورم ئەو کاتە بەرنامەیەکی خۆراکی داڕێژڕاوی پێ بڵێم لە پاڵ ئیشەکەی خۆیان. کەواتە ئەمە بابەتە گرنگەکە و ئەرکی پزیشکی دەرمانسازە. بەڵێ. ئەو کەسانەی کە پزیشکی دەرمانسازن بێگومان من دایمەن ئەڵێم ئەڵێم ئەو کۆڵێ خوا قوەتیان با دایم بە پێوە چەند جار هەڵەستن و دائەنیشنەوە ئەم دەرمانە ئەم شێوازە دەرمانە لەگەڵ گفتوگۆیەکی زۆر زۆرەکەن لەگەڵ نەخۆشەکانە و زۆر زۆریش هیلاکن بەڵام ئەرکە گرنگ و قورسەکە خۆی لە دوای هاتنە دەرەوە لای پزیشک لەسەر با بڵێین دەرمانسازە لەبەرئەوەی ئەو پێت ئەڵێت کە ڕێگا ڕێگا دروستەکە بۆ خواردنی ئەم با بڵێین دەرمانانە و هۆکارە بۆ ئەوەی کە تۆ چاک ببیتەوە. تا چەند ئەو ڕێنمایانە گرنگە کە لە نێو با بڵێین دەرمانخانەیەکا من وەری بگرم بۆ هەر دەرمانێک کە ئەیکڕم. هەندێک جار هەیە بەڕاستی دکتۆر لای ئێمە ئەو بابەتانە ئەبینین کە بەبێ ڕەچەتیش ئەچین خۆمان کۆمەڵێک هەندێک دەرمان هەیە ئەیکڕین و هەندێک جار هەیە لە دوای ڕەچەتەکە بۆ نمونە پزیشک پێمان ئەڵێ چەند جارێک تر بەکاری بێنەوە وەری ئەگرینەوە ئەمانە. بەڵام لەگەڵ ئەوەشا پێدانی ڕێنمایی لەلایەن پزیشکانی دەرمانسازەوە بۆ هەر دەرمانێک کە ئێمە وەری ئەگرین واتە کاتەکەی بێت، شێوازی خواردنەکەی بێت، شێوازی بڕی ئاو بێت، چونکە ئەو خواردنانە بێت کە تۆ ئاماژەت پێکرد نەخورێت لەگەڵیا، ئەمە تا چەند ئەرکی ئێوەیە وەکو پزیشکانی دەرمانساز؟ 100% مافی هەموو نەخۆشێکە کە لەسەر ئەو ڕەچەتەی کە وەری ئەگرێت هەموو زانیاریەکی تەوای بدرێت، بۆچی بەکارەهێنرێ، چەند ژەم بەکارەهێنرێ، چ کاتێک گونجاوە، چونکە مەسەن هەنێ دەرمانمان هەیە نمونەیەکت بۆ ئەهێنمەوە ئەبێ مەسەن ئەو نەخۆشە بۆ ماوەی نیو نیو کاژێر بە پێوە بێ خۆ ئەگەر نیو کاژێر بە پێوە نەبێ زیانێکی زۆری پێ بکا لەوانەیە بێتە هۆی نەزیف کەواتە ئەوە وەکو نمونەیە کەواتە پێویستە هەموو دەرمانسازێک هەم ڕێنمایی تەواو بداتە نەخۆشەکە و نەخۆش مافی خۆیەتی کە بە تەواوەتی تاوەکو بە تەواوەتی لە دەرمانەکان تێنەگات و نەزانێت بۆچی بەکارئەهێن و چۆنە، مافی ئەوەیەتی دەرمانەکان وەرنەگرێت و لەو شوێنە بچێتە شوێنێکی کە. بەڵام کێشەیەکمان هەیە ئێمە، ئێمە دائیمەن ئێمە بەسەبرترین لە نەخۆش، نەخۆش دە شوێنی کردووە، لەو شوێنانە ئێتە سەر دەرمانخانەکە پەلەمە، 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 ئەم ئەم شتە زۆر زۆر کلتورە دووبارە بێتەوە. ئێمە زۆر هەڵەشە. زۆر زۆر هەڵەشە ئیزافەتەن بۆ ئەمە ئێستا من کۆمەڵێ دەرمانسازمان هەیە پێیان وترێ دەرمانسازی کلینیکی کە ئەمانە زیاتر لە نەخۆشخانەکانە ئیشیان وردەکاریە بزانن ئایا ئەو دەرمانانەی کە دکتۆرەکە نوسیویەتی ئایا لەگەڵ خۆراکە یاخود لەگەڵ دەرمانی کە کارلێکەکە یاخود نا یانی دووبارە ئەتوانن پێداچوونەوە بۆ ئەم بابەتە کەن ڕۆڵی ئەوان زۆر زۆر گرنگە بەڵام بە ژمارە کەمن بەڵام هیوایەکی باشە بۆ ئەوەی کە وردە وردە ئەو دەرمانسازی کلینیکی زیا بێت کە ئەتوانین بڵێین 80% ئەو کێشانە چارەسەرەکە. جا یەک بابەتی تر کە زۆر زۆر گرنگە و زۆر پرسیاریشە ئەویش کاتی دەرمانە. هەندێک کاتێک کە ئێمە چینە دەرمانخانەکان ئەڵێ ڕۆژی سێ جار. بەڵام هەندێک کەس هەیە بۆ نمونە نانی بەیانی کاتژمێر هەشت ئەخوات کاتژمێر دوانزە و نیو نانی نیوەڕۆ ئەخوات ئێستا ماشەڵا ڕۆژگاریش زۆر کورتە سەعات چوار و نیو پێنج دنیا تاریکە بێ ئەبینی لە سەعات پێنج شان نانی ئێوارە ئەخوات ئایا ئەمە لەگەڵ خواردنی بڵێن دەرمانەکانە لەگەڵ ئەم ژەمانەیە ڕێکە بێتەوە یاخود نەخێر ئەمە وەرگرتنێکی زۆر زۆر هەڵەیە؟ وەرگرتنێکی زۆر زۆر هەڵەیە ئێمە لەو مەفهومەوە کە ئەڵێین ڕۆژی سێ جار یا ڕۆژی چوار جار یانی ڕۆژەکە 24 کاژێرە تەقسیمی سێ ئەکەین هۆکارەکەی چیە کە من ئەڵێم مەسەلەن ئێمە باسی ئەمۆکسیل ئەکەین چونکە ئەمۆکسیل هەر یەکێ لە هەر ماڵێکا هەیە کە ئەڵێن ئەمۆکسیل هەشت سەعات جارێ لەبەر ئەوەی کە چڕی ئەمۆکسیلەکە لە دوای شەش سەعات بۆ هەشت سەعاتەوە وردە وردە دەبێتە نیوە ئەگەر هاتوو من دوای خەم ئەو کاتە من ئەو ئەمۆکسیلە یەکەم جار خواردومە هیچ سوودێکم لێ نەبینیوە ئەگەر بێتو من بەم شێوەیە بەردەوام بم یاخود کۆرسەکەش تەواو نەکەم کە بۆ حەو ڕۆژە یا بۆ شەش ڕۆژە یا بۆ پێنج ڕۆژە هیچ سوودێک لەو دەرمانە نابینم و بگرە لە داهاتوو گرفتی دەبێت بۆ سەر. بێگومان پرسیاری تریشم زۆر زۆرە و خواردنیش وەکو خۆت ئاماژەت پێکرد کاریگەری لەسەر بەکارهێنانی دەرمان هەیە دواتریش ئەچینە لای شێفی بەڕێز بەڵام ئێستا لەگەڵ بینەرانمانا وچانێک وەرەگرین و بەردەوام بین فەرموو. زۆر چاک. ئازیزانی سێوی سەوز دووبارە سڵاوتان لەبێ لەگەڵ دکتۆر کاردۆ هاتوین بۆ لای شێف و هاوسەرەکەی بزانین خواردنەکانیان بەکوێ گەیشتووە دووبارە سڵاوتان لەبێ. دکتۆر دووبارە سڵاو لەبێ با لە گۆشتەکەەوە دەست پێ بکەم و نانیشمان هەیە لێرە و خوێشمان هەیە ئەوەی کێسا لە بەردەستمانە هەیە و بۆ بڵین بوونی هەیە ئەمە هیچ دەرمانێک هەیە کە لەگەڵ یانە نەگونجێت ئێمە دوو شت بڵێین یەکەمیان ئەوەی کە ئایا مەسەن باسی کۆمەڵێکی زۆر شتمان کرد لەوانە تۆ مەسەن سێو بوو مۆز بوو هەنا یعنی شەربەتی ترێ بوو باسی شیر و بەرهەمەکانی ئەمە مانای ئەوە نییە ئەوانە بەکە ئەوانە هەر هەمووی بە ڕێژەیەکی گونجاو لە کاتی گونجاو سوودی خۆی هەیە و پێویستە بەڵام ئێمە ئەڵێین لەگەڵ دەرمانەکە لە کاتی بەکارهێنانی دەرمانەکە با بێینە سەر مەسەلەن گۆشت گۆشت بەوە بەناوبانگە کە ترشی ئەمین یاخۆ ڕیشاڵی ئەمینی زۆر زۆرە ئەم ڕیشاڵانە کە زۆر زۆرە هات و کۆمەڵێک دەرمان هەیە کە خاسەتەن ئەوانەی کە لە دەرمانی دژە خەمۆکیە بەکارئەهێنین لەگەڵ لەگەڵ یاخود بۆ هەندێک دەرمانیشمان هەیە کە بۆ پەستانی خوێن بەرزبوونەی بەرزبوونەی پەستانی خوێن بەکار ئەگەر هاتوو گۆشت گۆشت زۆر خورا ئەمە خراپە لەبەرئەوەی کە گۆشت کاریگەریەکەیان زیاد دەکا واتە ئەگەر پەستانی خوێنی هەبوو عەفو کاریگەری نەخۆشیەکە زیاد دەکا مەسەلەن گەر پەستانی خەمی خوێنی هەبوو ئەو کاتە پەستانی خوێنی بەرز دەبێتەوە کاتە دەرمانەکە پێویستی بە جورعەیەکی زیاتر بە بڕێکی زیاترە بۆ ئەوەی کە سوودی لێ ببینێ ئەو کەسانەی مەبەستمان کە زەختیان بەڵێ کۆمەڵێک دەرمانی خەمۆکی هەیە کە گروپێکن ئەم ئەکات کاسی نەخۆشە کاتەوە گروپە بەکاربێت نابێت بە هیچ شێوە لە کاتی بەکارهێنانی دەرمانەکە گۆشت بخوا مەسەلەن باسی خوێ ئەکەی خوێ ئەڵێ ئێمە مەسەلەن ئێمە ئەزانین کە خوێ تا ڕادەیەک. هەموو خوێیەکان پەستانی خوێن بەرز دەکەنەوە. کەواتە بێ وریا بین، ئەمە ئەوە ناگەیەنێت کە دووبارە بەکاری نەینەوە، چونکە هەرێکیان بە بڕێک پێویستە بۆ لەش. بۆ لەشی ئێمە زۆر باشە. شێف دووبارە سڵاوت لێبێ. Yes, hello. خواردنەکەت گەیشت بە کوێ شێف؟ We make the beef for the tacos. ئێمە تاکۆمان بە گۆشتەوە کردووە. And the chile. هەروەها بە بیبەری تیژەوە. And guacamole is ready. گواکۆمۆلێکەش ئێستا ئامادەیە. گواکامۆلێکە ئامادەیە. Yes. Okay, one second. یەک دەقە. Guacamole گواکامۆلێکەمان هەیە. Avocado and onion. لەگەڵ ئەڤۆکادۆ، لەگەڵ پیاز. لەگەڵ بیبەری تیژ، لەگەڵ کەمێک لە گوڵی کونجی. زۆر باشە هاوکارانم ئەڵێن خواردنەکە هەستەکەین زۆر زۆر تونە بەو شێوەیە یاخود نەخێر ڕێژەی تونیەکەی بەو شێوەیە نیە کە ئێمە بترسین بیخۆین. ئەمە. دکتۆر تا چەند ئاشنای بەم خواردنانە؟ وەڵایی من یەکێکم لەو کەسانەی کە لە هەموو ژیانمان موجازەفە ناکەم مەگەر موجازەفە ناکەی بە خواردنە. بچمە سەفەریش هەر بۆ دوای برنج و فاسۆلیا ئەگەڕێم. زۆر باشە ئینجا بەڵام ئەمەیان تێست دەکەین بزانین دیارە ئێستا نەوەی ئێستا زۆر ئاشنان بەم خواردنانە و وەکۆ بینین زۆر ڕێستۆرانت و شوێنی تایبەت search ئەکەن ئەگەڕێن یان داوایەکەن بۆ ماڵەوە ئەم جۆرە خواردنانە و پێی ئاشنان و وەکو شێفیش ئاماژەی بکرد خۆیم خواردنە مەکسیکیە بەڵام لەگەڵەوەشا لە شێفم پرسی کە یەکێکە لە شێفە بەناوبانگەکانی جیهان و چەندین وڵاتی جیهان گەڕاوە خواردنی لە ڕێستۆرانتە دیارەکانی جیهانا دروست کردو ئاماژەی بەوە کرد کە بە ئێستەشەوە خەڵک ئەوەنەی گۆشت دەخۆن سەوزە و میوە ناخۆن داوای ئامادەکردنی گۆشت دەکەن. بە دڵنیاییەوە یانی من وەکو خودی خۆشم یانی دامەنی گۆشت یەکێکە لە وەجبە ئەساسیەکان کە تۆ هەمانە بەڵام دایمەن من ئەوە ئەڵێم خواردن و دەرمانیش هەمان شێوەن ئەبێت هەموو شتێک بە ڕێژەیەکی گونجاو بخۆی زۆر بەکارهێنانی ئەکید خراپە گۆشت یەکێکە لەو خواردەمەنیانەی کە خۆی توانای مژین و هەڵمژین زۆر زۆر کەمەکاتەوە خودی خۆی ڕیشاڵبوون هەڵوەشانی پێویستی بە زۆرە جا جا خوا گەر تۆ لەگەڵیا دەرمانێک یا شتێ بەکار بێنی. ڕیزبەندیەک هەیە کە هەمیشە ئەڵێن لەبری ئەوەی کە بۆ نمونە ئاسن بە دەرمان بخۆی نازانم زانیارەکەم تا چەند دروستە بەڵام ئەڵێ لەبری ئەوەی کە بڵێن ڕێژەی ئاسن ئەگەر کەم بێ بەتایبەت لە خانمانا بینین کە زۆر زۆر کەمە و دایمەن ئەم گرفتەیان هەیە چەوەنەر بخۆ کەرەوز بخۆ نیسک بخۆ کۆمەڵێک خواردن هەیە کە ڕێژەی ئاسن تیایە ڕێژەیەکی زۆر باشە ئەمە تا چەند دروستە و لەگەڵ ئەوشا زۆر جار ئێمە ڤیتامین سی بە هەمان شێوە بە حەب وەرئەگرین سێرەکەین لە بیبەر و لە مزرەمەنیەکان و کۆمەڵێک بابەت ترا هەیە ڕاستە لەم بابەتانە هەیە لەگەڵەوە ڤیتامین دی بە هەمان شێوە ئینجا پێمان بڵێ ئەگەر با بڵێین هەڵبژاردن بکرێت تۆ بەڕێز وەکو پزیشکێکی دەرمانساز زیاتر ڕێنماییمانەکەی کامیان بخۆین؟ من هەمیشە ئەڵێم دایمەن ئەم قسەیە زۆر دووبارە ئەکەم ئەڵێم دەرمان ژەهرێکی بەسوودە بۆیە کۆنترۆڵ کردنی پێویستی بە کەسێک کە بەردەوام ئاگای لە ژیانی خۆی بێ بۆ بەکاری بێنێ بۆیە من ئەگەر هاتوو بم ئیختیارێکم بێنێ لە بەینی دەرمان و کۆمەڵێک خواردەمەن خواردن نەک دەرمانی سروشتی خواردنی سروشتی مەسەلەن میوە هاتە خواردەمەنیە من بەرەو ئەو ئیتیجاهە ڕۆم کە مەسەلەن گەر من بزانم سەوزەیە بەکار بێنم نیسک بەکار بێنم بە دڵنیایی پێت ئەڵێم هەموو سەوزەیەک ئاخو نیسک مەسەلەن بڕێکی باش ئاسنی تێدایە کەواتە گە بەکاری بێنی لە بڕێکی گونجاو هیچ مشکلێک بۆ دروست ناکا مەسەن کۆمەڵێکت هات مادەت هەیە کالیسیۆمی تێدایە ڕاستە مەسەن تەماتە و الى آخره کۆمەڵە مادەت هەیە پۆتاسیۆمی تیا خۆ هەموو ئەمانە گرنگن خۆ ئەگەر وا بەکاری بێنیت و مەسەلەن بەڵام ئێمە مشکلەکەمان لەوەیە نە ئەویان بەکارهێنین نە دەرمانەکەش بە شێوەیەکی باشە. باشە کەس هەیە بۆ نمونە حاڵەتەکەی جیاواز بێت هەیە ئەمە پرسیارێکی لەوانەیە جیاواز بێ بمێ زانیاریم لەبارەیەوە هەبێ دەرمان بخوات سوودی لێ وەرنەگرێ هەمانە کەسی لەو شێوەیە حاڵەتی لەو شێوەیە. ئێمە توانین بڵێین هەموو هەموو ئینسانێک ناتوانین مەسەن کە دەرمانە دروست ئەکرێ کۆمەڵێک ستاندەر لە 1000 نەخۆشە پێنسەی ئەو دەرمانە بەو شێوازە ئەمژرێت یاخود دەرمانەکە بەو شێوازە ئەکید مەسەن هەنێک نەخۆش هەیە دەرمان لەوانەیە بە شێوەیەک مەسەلەن ئێمە بۆیە دەرمانیش بە چەند شێوازە دروست کراوە بە کرێم مەسەلەن لە ڕێگەی دەمەوە لە ڕێگەی دەرزیەوە لەوانەیە هەنێک شێوازەکانی ڕەبز کاتەوە نەکو مەسەن بڵێی دەرمانەکە بە تەواوەتی ڕەبز کاتەوە و یاخود لەوانەیە هەستیاری هەبێ بەرامبەر دەرمانەکە بەڵام ناتوانین بڵێین هەموو دەرمانێک من ئێستا جسمی من کۆمەڵێ دەرمان هەیە تەقەبولی ناکات هاوتر بێت دوور کەومەوە لێی. چۆن ئەمە بزانین؟ بە چیا بزانین؟ وەڵاهی ئێمە یانی عادەتەن ئەم شتانە گەینە بەر. تێست کردن یانی مەسەلەن من من بێتو لە دەرمانێک بەکارهێنم من دەرمانە هەستیاریم هەیە بەرامبەری بەڵام زیرەک ئەو کەسەیە کە هەستیاری بەرامبەر شتێک هەبوو هەستیک بە شتێک کرد دەتوانێت کۆمەڵێک تێستی کە هەیە بیکە عەفو بەوە سەر ئاشکرا بێ بەڵام ینی بەداخەوە هەنێ جارمان چەنەها کەس لەم سلێمانیەشە کەس مردوون لەبەرئەوەی کە هەستیاریان بە دەرمان هەبوو بەڵام قسەیان نەکردوە لەسەر بابەتەکە جا گەر هاتوو هەستیاری بە دەرمان هەبوو و هاتی مەسەن بە شێوەی دەرزی بەکارت هێنا و لە شوێنێکی ئاتێ مەسەن لای لا کۆڵانێکە لە شوێنێک لەو شوێنانە کە شوێنی professional نین ناتوانێت فریای نەخۆشە بکەی و ئەم شتە ڕووشی یاوە تا ئێستا. زۆر باش ئینجا با لە شێف پرسین شێف ئەگەر من وەکو کەسێک یەکەم جارمە خواردنی تۆ تاقیەکەمەوە باشە؟ Yes. ڕێنمایی مەکەی ڕێنمایی مەکەی سەرەتا کامیان بخۆم ئەم جۆرەیان یاخود ئەو جۆرەیان؟ Okay, this uh, with avocado with the ئەمە meat تاکۆیە and, لەگەڵ and گۆشت this و is uh, ئەڤۆکادۆ tacos ئەمەش uh, chile. تاکۆیە لەگەڵ Taco بیبەری chile is تیژ uh, chile یا chipotle from تاکۆ Mexico چیلی کە هی and مەکسیکیە uh, avocado کە هی and مەکسیکە tortilla. ئەمەش Uh, لەگەڵ I think it's ئەڤۆکادۆ not so تۆرتیلا spicy, but ئەمەیان it's زۆر so تیژ good. نییە But و depend of the تامیشی people. خۆشە Then some people they بەڵام know eat پەیوەندی بە a lot کەسەکانەوە of هەیە uh, so spicy. کەسانێک هەن It's so good, but حەزەکەن it's so good for خواردنی تیژ بخۆن for your body. It has ئەمەش energy and و وزەی protein زۆری and تێدایە yeah, calcium و کالیسیۆم و پرۆتینی and باشی تێدایە tortilla. ئەکەوێتە سەر خۆت. بەینی چۆنە لەگەڵ خواردنی بیبەری تونا؟ وەڵای من زۆر بەینم نییە. زۆر بەینە نییە. بەڵام هەوڵێم تێستێکی هەوڵێی تێستی کەی ئەمڕۆ خواردنی جیاوازە و زۆر کەسیش هەیە ئەمڕۆ جیاواز لە ژیانی خۆت دکتۆر ئەتوانی ڕێچکەیەکی تر کۆمەڵە خواردنی جیاواز تاقی بکەیتەوە بۆ ئەوەی کە دڵنیاشم کە بە دڵتە بێ من بە تایبەتی گۆشتەکەم خواردووە بەڵام لەوانەیە بڵێ ئەو شێوازە بێ کە لای شێفەکانی خۆمانەوە شێفی کوردەوە ئامادە ئەکرێ چ جای ئەوەی کە تۆ کەسەکە خۆی مەکسیکی بێت و خواردنێکی مەکسیکیش ئامادە کا وەنیە؟ بە تەئکید بە دڵنیاییەوە بەس یانی ئێمە عادەتەن دایمەن خۆمان بە دوور ئەگرین لەو خواردنانەی کە توانای مەسەن گەدەمان ڕاستە. نەکەن بەڵام با ئەمڕۆ تێستی کەین باشە. بەشکم ڕامان بگۆڕێ. ئینجا گەر چەقۆ و چەتاڵمان بەیتێ یاخود کەوچکمان بەیتێ بۆ ئەوەی کە تامی خواردنەکان بکەین. Normally the tacos we don't use ڕاستە خۆی بەشەی پاروو ئەخورێ. Yes ڕاستە. You take like this بەم شێوەیە. and بەم شێوەیە ڕاستە. Okay we will try that to is it is it's better. ئەوە باشترە. But جا if you want one ئێمە ئەبێت بەڵێ زۆر what do you باشە want? ئەگەر هەر We make more قاپێک بۆ but هی زیاتریش دروست دەکەی. بێگومان خواردنێکی جیاوازە دکتۆر و کۆمەڵێک پێکهاتەی باشیشی تایە ئەڤۆگاتۆ لە ئێستا خەڵکانێکی زۆر بەکارێنن شێوازێکی دەرمان جۆرە دەرمانێک هەیە ئێمە کە بتوانین لەگەڵیا نەیخۆین یاخود ئێمە ئاماژەمان پێ ئەڤۆگاتۆ یەکێکە لەو با بڵێن میوانەی کە دەوڵەمەندە بە پۆتاسیۆم، کەواتە دووبارە گەر هاتوو ئەسپرین یاخۆ وەرفەرینت بۆ خوێن وەڕوونکردنەوە بەکارهێنە باشترە ئەڤۆکادۆ لەو کاتانەیە کەمتر بەکاربهێنی نەک بەکاری نەهێنی یانی ئێمە ئێمە دووبارە بۆ ئەوەی کە خەڵک لێمان تێنەگات. زۆر باشە ئینجا تونی چۆنە چ دەرمانێک هەیە لەگەڵی بتوانین؟ تونی وەکو خۆی خودی خۆی هیچ مشکلێکی نییە لەگەڵ دەرمانەکانە بەڵام تونی ڕژێنی با بڵێین HCL کە لە ناو گەدە دەردەدرێت بۆ هەضمکردن زیاتر دەردەدەکا ئەمەش خۆی لە خۆیدا ئەبێتە هۆی کە دڵەکزێک دروست کا و کەسانە کە بوونی دڵەکزێ وا دەکات دەرمانەکان کەمتر بمژرێت ئەمە خۆی لە خۆیا یانی ئەو بابەتە هەیە کە باس جا کرا. دکتۆر فەرموو ئەتوانی خواردنەکەی شێف تاقی کەیتەوە من لە سوپەکەوە دەست پێ ئەکەم با بزانم چۆنە و با من. بتانی. If you want put a little uh, sauce. And the sauce is also spicy. من بە جیا خواردم Okay. زۆر زۆر تونە بەڵام تامێکی تایبەتی هەیە. You try the first, yeah. Yes, I am. زۆر باشە دواتر منیش بێگومان هەمووی تاقی ئەکەمەوە بەڵام ئێستا کاتی پرۆگرامەکەمان تەواو بوو دکتۆر گیان سوپاس بۆ تۆ. سوپاس بۆ تەواوی زانیاریەکانە. سوپاس بۆ ئێوەش. سوپاس بۆ تۆ شێف دووبارە بەخێر بێی. Thank you so much. سوپاس بۆ تۆ سوپاس بۆ ئەو خواردنە تایبەتە مەکسیکیە بێگومان دواتر تامی یەکەم و پێش تەڵێمەوە کە چۆنە و دڵنیاشم کە تامی زۆر زۆر خۆشە و بە بینەرەکانیش ئەڵێم کە دووبارەی کەنەوە. Okay, thank you. Thank you so much. You Very delicious. Thank you so زۆر much. سوپاس بۆ ئێوە دووبارە بەخێر بێن زۆر سوپاس. پرۆگرامەکەتان جوانتر کرد بەخێر بن. بە یارمەتی هاوکارانم ئەم پرۆگرامە تایبەتەمان پێشکەش کردن تا بە گەیشتنەوەیەکی تر تەندروستیتان هەر باش بێت ماڵتان هەر ئاوەدان بێ خواتان لەگەڵ.